لە ڤیم پۆدکاستەوە سڵاو. سڵاوێک پڕبێت لە ڕێز و خۆشەویستی و پێزانین بۆ ئێوەی بینەر و بیسەری زنجیرەی لێهاتووەکانی ژیان لەگەڵ خانی. دکتۆر گیان ئەمڕۆ یەکێکی تر لەو لێهاتوویانە کە بڕیارە قسەی لەسەر بکەین لێهاتوویی مامەڵەکردنە لەگەڵ کێشە و چارەسەرکردنی کێشە. ئەکرێت لەوێوە بچینە ناو بابەت و گفتوگۆوە بزانین کێشە وەکو پێناسە وەکو تێگەیشتن لێی کێشە چییە؟ بەڵێ. ئینسان لە ئەم ژیانی بەردەوامە کە هەموو ڕۆژێک لە خەو هەڵەسێ دەست پێکا تا ئێوارە ڕووبەڕووی دەیان بڕیارە بێتەوە، دەیان گرفتە بێتەوە کە ئەبێ بیریان لێ بکاتەوە چۆن تێیان بپەڕێنێ تا بەرەو ئامانج بڕوات تا ئێوارە هەستی سەرکەوتن دەست پێی بدات. بڕێکیان زۆر سادە و لاوەکین و کەسەکە هەست ناکات قەلەقی و گەرما و تونییەک ڕووی تێکات، بڕێکیشیان هەست دەکات هەر لە خۆوە حەل نابێت، هەست دەکات خەتەرە لێهاتوویەکانی ئەم بەشی ئەو چتە نەکات. کە وەختێکانە هەستت کرد شتێک زۆرترە لەو چتە وا جێگەکەیەسی یا کاتێک کەمترە لەو کاتە وا گەرەکتە بۆ ئیشێک یا پارەیەک کەمترە لەو پارە پێویستە بۆ خەرجێک، گەرم بوون و زەخت و فشارێک لە دەروونی خۆتا حسەکەی کە پێیەژن ئسترێس. سترێس ینی کاتێکە تۆ ڕووبەڕووی کێشەیەکە بی تۆ ترسی ئەوەت هەیە سەرنەکەوی. ئەم کاتانە زۆرن لە ژیانمانا، ئیتر بە پێی ئەوە چتەکە چەنێک سەخت بێ، چەنێک گرنگ بێ، لێهاتوویی من چەنێک کەم بێ، چەنێ زۆر بێ، ئەو چتە ژیانی من بەرەو چ ئاقارێک ببات، کێشەکان لە بچووک تا گەورە دەست پێ ئەکەن و وەختی ڕووبەڕووی ئەمانە ئەویتۆ تۆ هەست دەکەی سێ بەشی وجوودت دەرگیری ئەبێت کە ئەم سێ بەشە پێویستە وەجیا شی کەمۆ تا لێی تێبگەین، بەشێکی فکرتە، بەشێکی کردارەکانتە کە بە جەستە ئەیکەی و بەشێکیی حەماس و هەیەجانەکانتە کە لە دەموچاوتا دەرئەکەوێت. وەختی ڕووبەڕووی شتێک بوویتۆ ئەم سیانە هەستت کرد بەرەو نائاسایی بوونەچن تۆ تووشی کێشەیەک بووی و لەو وەختە تۆ ئیتر هەستەکەی ئەبێ فکر بکەیتۆ هەستەکەی حسێکی ناخۆش لە دەروونتا دەستی پێکردەوە ئەبێ چارەسەرێکی بۆ. یانی بۆی کەسێک دکتۆر بزانێ چ حاڵەتێک چ کاتێک تووشی کێشەیە ئەو هەست و شتانەی بۆ دروست ئەبێ کە جەنابت باسی ئەکەیت. هەستەکەی ئەگۆڕێت فکری هەستەکات بەش ناکات وا تێئەگات ئەم فکرە ئەبێ لێکۆڵینەوەی لێ بکەی تێبینێکی تازە بکات هەستی چەکا کردارە ئاساییەکان بە ئاقاری خۆیان ناچوات لەم کاتە ئەو هەستەکات تووشی کێشەیەک بووە و کێشە بەشێکی فکرە بەشێکی هەستە بەشێکی کردارە و ئەم کەسە ئەڕوانێت ئەگەر گەرەکوێ ژیانێکی لەبار و سازگار و سەعادەتمەندانەی بێ بە ئەم دۆخەوە هاتیایە ناتوانێ بڕوا، ئەبێ هەڵوێستێکی تازە بگرێ، چارەسەرێکی تازە بدۆزێتۆ، بە شێوەیەکی تر فکر بکاتۆ، پێویست بکات داوای یارمەتی بکات، پێویست بکات خوێندنەوە بکات، پێویست بکات تێبینی بکات و لە سەرووی هەموویان ئەبێ ئەگەر کەسێکی لێهاتووێ لێی بپرسی بێژی کێشەکە چیە بتوانێ ناوی بووە بێژێ ڕێک ئەوە کێشەکەی منە بڕێ کەس ئاڵۆزە شێویا بەڵام نازانێ بۆ وەختێ نازانێ بۆ ئەم ئینسانە ئیتر وەکو لە بەشی خودناسیا وتمان نەیزانیە گرفتەکەی چیە وەکو وتمان نازانێ بۆ کوێ چوە تا بزانێ بۆ کام گاراج بچوە یان نازانێ گەرەکیە چی بخوا تا بزانێ چەنێ پارە بدات. لێرە کێشە دەست پێکات، کێشە وەختێکە لە گرفتەکانی ژیان ئەگەر کورتی کەمۆ لە ژیانی ڕۆژمەڕە و ئاساییتا لە ڕێگەیەکا لە ئامانجێکا بەربەستێک بۆ دروست بێ هەستەکەی بە ئاسایی ناڕوا ئەبێ بیرێکی تازە و شێوەیەکی تازە بگریتە بەر. دەستت خۆش بێت دکتۆر، ئەکرێ بڵێین مەسەلەن بەربەستێکە لەوەی کە تۆ ئامانجێکی دیاریکراو هەبێ یەعنی ڕێگر بێ لەوەی بگەیتە ئەو ئامانجە. باشە دکتۆر کێشە هەروەکو چۆن وتمان کە باسی بیرکردنەوەی ڕەخنەگرانەمان ئەکرد بە شێوەیەکی نێگەتیڤ یەکسەر ئێمە لێی تێگەین کێشە هەر خراپە یا ئەکرێ سوودیشی هەبێ کێشە؟ ئێمە لە مەکتەبا وەختێکانە مناڵەکان بەرەو پێشەوەین هەمیشە کێشەیەکیان بۆ دروستەکەین. مامۆستا گەورەکان گەرەکیانە تەلەبەکان بەرەو پێش بوەن لە ئاستی پرسیارەکانا، پرسیاری بەسیتی سادەی سادە کە بە زانین وڵامیەدرێتەوە زاکیرەس ئەنەنە بەردەسی. پرسیارێک تۆزێ لەوە بەرزتر بۆ تێگەیشتن وەکو بلوم وتی. پرسیارێک لەوە تۆزێ بەرزتر یەژن لە ژیاندا بیبەرە کار. پرسیارێکی تر کە بە شیکاری وڵامەدرێتەوە. پرسیارێکی تر کە بە داهێنان وڵامەدرێتەوە و پرسیارێکیش کە بە بیری ڕەخنەگرانە وڵامەدرێتەوە. وردە وردە کە بەرزەوێتەوە بۆ پلەی شەشەم کاتێ کە بیری ڕەخنەگرانەس ئەبێ بە کێشە و ئا لەرانە مامۆستاکان تاقی کردنەکانەوەن بە تەلەبەکان ئەزانن کەسێک ئەو پرسیاریە وڵام داسۆ چارەنووسی داهاتووی خۆی و کۆمەڵگاکان ئەگۆڕێت چون گرفتەکان نەرێنی نیەن ئێمە ئەڵبەتە دروست نیە بێژین مامۆستا کێشە ئەدا بە تەلەبە بەڵام مەسئەلەی پێدات سوعالێکی پێدات کە ئەبێ حەلی ئەو مەسئەلە بکات یانی بڕێ چتی دیاری واتیا و بڕێ چتی نادیار چون لە فارسیا ئێژن فهمی سوال نصفی جواب و ئەو کەسە سوعالەکە تێبگات نیوی جواوەکەی دۆزیەسۆ و سوعال بەچی جواوەدرێتۆ بە مەعلومەکان مەجهولەکانی جواوەدرێتۆ ئەمە خۆی لێهاتوویەکی گەورەس بۆ مێشکی بەشەر لە ڕووی مەعلومەکان کە بڕێکیان هەیە نامەعلومەکان کە دیار نیەن بیاندۆزێتەوە وڵام بداتەوە و کەسانێک کە لەم ئاستە ئەچنە ژوورۆ بۆ نمونە لە بیرکارییا لە مەکتەبا ئێمە ئەوەڵ معادلەیەکمان ئەدەنێ یەک مەجهولی هەیە لەولا ئەمانبەن بەرەو معادلاتی دوو مەجهولی لەولا ئەمانبەن بەرەو معادلاتی سێ مەجهولی و ئا لێوە بیرمەندە گەورەکانی جیهان دەست پێکەن و لە گرفتە کۆمەڵایەتیەکانیشا وەختێک کەسێک ئەکوژرێ وەختێک تاڵانی ئەکرێ وەختێ شتێک نیوی شاری ئاسۆ لە تاریکیە ئەگەر لێزانێک پسپۆڕێک تێر نێژن ئادەی بێ لێکۆڵینەوە بکەرەوە تاوانباری ڕاستەقینە بدۆزرەوە نەکەوە گوناحکارێک دەرباز بێ و بێ گوناحێک ببێ بە پەتۆ، ئەو ئەبێ لە ڕووی مەعلوومەکان وەکوو کێشەیەک بیر بکاتەوە، بیری ڕەخنەگرانە، بیری داهێنانکارانە تا شتەکە بدۆزێتەوە. لە ڕاستیا حەلی هەر کێشەیەک چی خوازراو بێ و چی نەخوازراو، خودی کێشەکە کە بیری لێ کەیتەوە بۆ حەل ئەگەڕێی، ئەزموونێکە بۆ سەرکەوتن، بۆ مەنتقی بوونەوە، بۆ بیری داهێنانکارانە، بۆ بیری ڕەخنەگرانە و لێرەوە ئەگەر کێشەکەیش حەل نەبێ لانیکەم تۆ وەکی خانوویە هەڵیتەکێنی و لە نوێوە بیکەیتەوە، وەکوو جلێک هەڵیتەکێنی و بەو دیوە بە تازەیی بیدووریتەوە، ئەو کەسە تازە ئەبێتەوە، نوێ ئەبێتەوە، گەشەیەکی تیا دروست ئەبێت، وزەیەکی تیا دروست ئەبێت و سەرکەوتنێک. یانی ئەکرێت دکتۆر بڵێین بوونی کێشە خۆی سروشتییە، بوونی کێشەش وەکو هەڵسەنگاندنێکە بۆ ئینسان ئەگەر لێهاتوویەکانی تریش تێکەڵ بێ. یان من پرسیارێک بکەم ئیستا بەڕێزتان دووجار باسی بیرکردنەوەی ڕەخنەگرانە و داهێنانکارانە لە کێشە، یەعنی life skill ەکانی تر، لێهاتوویەکانی تر وەکو لە کاتی چارەسەرکردن، مامەڵەکردن لەگەڵ کێشە هەڵسەنگاندنێکە بۆ مرۆڤەکە خۆی بزانێت لە چ ئاستێکایە. بێگومان ئەوەڵ لە بوونی کێشەوە دەست پێکەم ئایا بوونی کێشە ئاساییە؟ من ئێژم نەبوونی کێشە نائاساییە. ئادەی مرۆڤێکە کێشەی نییە مرۆڤ بێ و کێشەی نەبێ ناوی بۆ بۆم بزانم وا لە کوێ ئەو مرۆڤە وا کێشەی نییە وا لە قەبرە. ئەنا ئەو مرۆڤیچە خەفتووە کێشەی هەیە خەریکە ئەپرخێنێ چون هەناسەی ئاسان نییە مومکنە دڵی کێشەی بێت مومکنە لار خەوتوێت لەشی هاتوێتە ئێش شەکەتی دەرنەچوات. کێشەی خەوی ئەم ببێتە کێشە بۆ خەڵکی تر ڕاست. بێگومان کێشە ئاساییە لە ژیانا و چارەسەری کێشە سەرکەوتنە لە ژیانا و ئەو کەسانەی ئەزموونی زۆرتریان تێپەڕاندوە و چارەی زۆرتریان بۆ کێشەکان دۆزیەسۆ کەسە بە ئەزموونەکانن کە ئێمە وەختێ دائەمێنین بە تەنیا ناتوانین ئەبێ بڕۆینە بەردەمی ئەوان تا لێهاتوویەکانی ئەوان بێتە چرای ڕێگەی ئێمە بۆیە کانە ژیانی بێ کێشە لە مرۆڤ دوورە و ئەگەر مرۆڤێک بە دوای ژیانی بێ کێشەوە بگەڕێ ئەبێ بێژێ من گەرەکمە بەسیت و سادە بمێنێمەوە و لەو پێساوەمە کە هەر تیایەوم هەر گەشە نەکەم و هەر زیاد نەکەم. من وا بیرەکەمەوە لەسەر شتەکە و ئەو بەشەیش کە فەرمووت life skill ەکان ئێمە مەجبوورین شیان بکەین و دانە دانەیان بکەین و لەبەرەوە زۆرن ناتوانی تۆ بە یەک جار هەر هەمووی بێژی وەکی ئیختساسێکە لەشی بەشەرێک تیمارەکە چاو ئەکەینە ئیختساسێ گوێ ئەکەینە ئیختساسێ دڵ ئەکەینە ئیختساسێ مێشک و دەمار بەڵام دواجار هەر مرۆڤێک بەڵام مرۆڤێک life skill ەکان پێکەوە life skill ن وانیە تۆ یەکێکیان و بێ ئەوی تر پێویستی بۆوەکان نەوێ و وا نییە لە جێگەیەکا ئیش بکەی ئیتر بکرێت ئەوانی تر فرامۆش بکەی. فرامۆش کەی وەکو مەتبەخێکە تۆ خوراکی تیا خاسەکەی ئاگر لە هەموو خوراکەکانە 90% خۆراکەکانە پێویستە خوێ پێویستە ئاو پێویستە کەوچوو پێویستە دەفر پێویستە بەڵام ئەگەر تۆ هێلکە و ڕۆنێکت کرد ئەو وەختەی تر گۆشت و پێویست نییە. هەرچەند هێلکەکەیش پلەورێکی گۆشتدار کردیەسی. دەم خۆش دکتۆر گیان. دکتۆر ئەگەر پێشەوەیش بەسەر چۆن هونەری مامەڵەکردن لەگەڵ کێشە باشە کێشە ئەمە زانیمان هۆکارێکی ئەگەر من خەم سارد بم لەوەی کێشەیەک چارەسەر بکەم کێشەکە لێگەڕێم مەسەلەن ئەو کاتە چی دروستە بێ؟ با وە تەمسیلێک بێژمی ئەگەر دگانێکت تۆزێ ئێش بکا و خەمسارد وی لێی وردە وردە ئێشەکەی زۆرە بێ و وردە وردە ڕەشە بێتەوە وردە وردە ئەگەر نەیوەی چارەسەری بکەی ئەبێ بیکێشیت و ڕەنگە هەر بە ئەم وردە وردە ئیهمال کردنە تۆ دگان دانە نەمێنێ لە دەمتا دگان نەما مەعیدە و تەواو ئەوێتە گرفت بۆ بۆیە کانە کێشە بچووکەکان ئەگەر هەرچێ زووتر بڕۆی بە دەمیانەوە چارەسەر ئاسانترە نە پەلە بکەی زوو بڕۆی بۆ وە بزانی کێشەیەکەیە وەلێ بۆ چارەسەر پەلە نەکەی ئەبێ چارەسەر بیدۆزیتۆ لە بەینی چارەسەرەکانا کامیان چاکترە کامیان باشترە چوون ئەمە شتێکی ئاگاهانەس شتێکی نائاگاهانە نیە پەلە بکەی ئەبێ بە ئاگاهیوە خێرا بڕۆیتە دەمیەوە وەلێ پەلە نەکەی بۆ چارەسەر. بەڵکو بگەڕێی چارەسەری جوان بدۆزیتەوە بە جێ و بە کاتی خۆی بیبەی بەڕێوە ئەمە یەکێ لە خاڵەکانە کە ئەگەر ئەمەت کرد ئیتر کێشە هەر لە کێشە یا ئەمێنێتەوە یا حەل ئەبێ ئەگەر نەکرد کێشەکە تۆزێکی تر قەڵەو ئەبێت یانی ڕەنگە لە پاڵی ئەویچا ئیهمالی کێشەیەکی تریی کردووە و ئەو کێشەیچە بێ بێتە برای ئەم و وەکو جەمپ و دووبەرە هێژە برا لە پشتی برا لق و پۆپی تریشی لێ بێتەوە دکتۆر دەر. پۆپی بۆ بێتەوە ئەمانە ئیتر برا لە پشتی برا مەگەر بەڵا لای خوا بێ نیە ئەمە تۆ هیچ نەکرێ برا لە پشتی براس و بەڵایش حازرە با بزانی بەڵێ. کێشە ئەبێ بە قەیران چون زل ئەبێت ئیتر تۆ وای لێ تێت دۆش دائەمێنی حەماسێکی زۆر ئەگرێ هەستەکەی خەریکی ئەمری نائومێد ئەبی قورس ئەبێت و ئەگەر لێرایچا تۆ لێهاتووی ئەوەت نەبێت چۆن کێشەکان حەل کەی کێشەکان بوون بە قەیران ڕەنگە قەیرانەکانیش خۆیان خێزانێکون دەست بدەن بەیەکۆ و ببن بە خزم و دراوسێ و وەیەکۆ پەلامار بدەن. نەمامێک ببێتە دارێک، دارەکە بێتە دارستانێک، بەڵێ. ئەرێ وەڵا ببێ بە دارستانێک و قەیران بێتە ئاژاوەیەکی گەورە لە ژیانتا کە ئیتر بێ ئومێدەوی، نائومێد ئەبی، هەرچەند لێرایچەوە ئێمە ناوێ بێ هیوا بووین ئەگەر لێزانیمان بێت، چون من بە تەنیا ناتوانم ئیشێ بکەم، یەکێ لە لێهاتوویەکانی ژیان کە باسیمان نەکردە لە پەیوەندی کۆمەڵایەتیە تۆ ئەبێ دۆست و بەرادەرت بێت، هەر ئەوەندە پارە پێویستە دۆست و بەرادەریش پێویستە، هەر ئەونە پارە پێویستە متمانە پێویستە، تۆ گەر متمانەت بێ پارەی خەڵکی تۆیە، ئەگەر دۆست و بەرادەرت بێ وزەی خەڵکی تۆیە، یەکێ لە زیرەکیەکان ئێژن پێی زیرەکی کۆمەڵایەتی. چۆن من لێرا ئیشی هەولێرم بکەم بێوە بڕۆم بۆ وێنە مەگەر دۆست و بەرادەرم نیە لەوێ پەیوەندیەک بکەم ئیشەکەم بۆ کەن ئەوان چۆن ئیشی تاران بکەن خۆ پێویست ناکا بێن بۆ تاران من وام لەوێ نە ئەو هەموو ڕێگە و ئەو هەموو پارە بە بوونی دۆستێک تۆ بۆتە گەڕێتەوە ئەو هەمگوو کاتتە بۆ گەڕێتەوە بۆیە ئەگەر کەسەکان کێشەکان چارەسەر نەکەن چاوەڕێی قەیرانەکانون قەیرانەکان چارەسەر نەکەن چاوەرێ ئاژاوەون ئاژاوەکان چارەسەر نەکەن خەمۆکی و قەلەقی و توڕەیی و هەیەجانە قورسەکان ڕووەکاتە کەسەکە ڕەنگە ڕۆژێک بکوژێت یا خۆکوژێت. دەمت خۆش بێت دکتۆر گیان. دکتۆر ئەگەر ئێستە بینەر و بیسەری بەڕێز هەست بەوە بکەن کێشەیەکیان هەیە چۆن مامەڵەی لەگەڵا بکەن هەنگاوەکان چین بۆ ئەوەی مامەڵە لەگەڵ ئەما بکەن ئەڵبەتە ئەوەندەی ئاگادار بم میتۆد و ئەوانە زۆر هەیە بەڵام وەکو بەڕێزتان کە لەو بوارە شارەزاییەکی زۆرتان هەیە و لە ژیانی ڕۆژانەی خۆشتاندا ئەڵبەتە کێشە و گیروگرفت هاتووە بینەری بەڕێز بۆ ئەوەی تێبگا کێشەیەک هاتووەتە پێشی مامەڵی لەگەڵا بکا چی بکا؟ بەڵێ لە تاریفی کێشە وتمان گرفتێکە هەستەکەی حەماس و کردار و فکرتی ئاڵۆز کردوە و بەو دەقەی کۆن ناچوات ئەبێ چارەسەرێکی بۆ بدۆزیت و بۆیە یەکەم چت بە ئاگا تێیتۆ ئاگا ئەبی تۆ چتێک هەیە کابرا وەختێ نازانێ بە خۆی گەورەترین کێشە وەسە بمری کابرا شەو لە ماڵێکا خەوتووە و غازەکە بەر بۆ و عەلایەدینەکە غازەکا یا چتێک چون نازانێ بە خۆی خەوتووە و بەیانی گەرەکیان هەڵیبسێن چی لە خەو هەڵناسێ ئیتر ئەبێ بە کێشە بۆ چواردەورەکەی چی یەکەم بە ئاگا هاتنۆس بزانی کێشەکە چیە لەولا بە ئاگا هاتی تۆ بتوانی کێشەکەت دەستنیشان بکەی ڕێک ناوێکی بۆ بنێی بێژی کێشەی من ئەوەیە چون نەوە بە قەیران کە نەتوانی ناوی بنێی. دکتۆر زۆر جار لەمە ئەگەر مرۆڤەکان ئەوانەی کە کێشەیان هەبووە دەنگ بەرزەکەنەوە حەماسێکە هاوارەکە یعنی ناوی کێشەکەیش نابە من نازانم کێشەکە چی یعنی لێرە گرنگە. زۆر گرنگە مەسەن کێشەکە بێ پارەیە، کێشەکە ئالوودە بوونی مناڵەکەتە، کێشەکە سەرەتانە جەڵدەست خۆت داوێ لێ، کێشەکە نازانم گرفتی خێزانیتە لەسەر بۆ نموونە متمانەتان بەیەک نەما ناوی بنە کێشەکە تا ئەگەر ناوو نا ناوەکەی دیاری کرد تا ئێمە بزانین چۆن پێناسەی بکەین بزانین چارەسەرەکان کامنە چەند چارەسەر هەیە خۆ چەنی ئەزانی بە خوێندنەوە چەنی ئەزانی بە توێژەری چەنی ترە کەوێتە بەردەست جا لە چارەسەرەکان ئەبێ هەڵسەنگاندن بکەین بڕیاردان بڕیاردان بۆ ئیشە ئاست بەسیتە سادەکان و ئیسا گرنگ بووە سۆ چتەکە دووبارە ئەبێ تۆ ترازووی هەڵسەنگاندنە لە بەینی چارەسەرەکانا دانێ بزانی کام چارەسەر جوانترە ئاسانترە باشتر ئەگەیەنێ بە عیلاج ئەگەر چویتە سە قەیران دوو قەیران و بە یەک تیر ئەپێکی یانی بە یەک تیر دوو نیشان ئەپێکی ئەمانە ئەکەی لەولا یەکێک لەوانە هەڵەبژێری ئەو یەکە هەڵبژارد پلانێکە هەیەتی و هەنگاوەکانی چۆنن بەستە بە قەیرانەکان بە کەسەکان بە جێگەکان جیاوازە بێت دانە بە دانە هەنگاوەکان ئەچیتە بەرەو هەر هەنگاوێک feedback ێکی هەیە ئەگەر feedback ەکان ئەرێنی بن و زانی بەرەو پێشەچی ئەوە بڕۆ، ئەگەر زانی بەرەو پێش ناچی دووبارە بوەستەرۆ، سەبر بگرەرۆ، مەنتقی فکر بکەرۆ، چارەسەرەکان دووبارە چاو لێ بکەرۆ، توێژەری کەسێکی تر بکە، بچۆرۆ زاکیرە، کەسێکە لەو چتە سەرکەوتنێکی دەست کەوتووە، ئینسانێکی ئەمین و باشە. ئەمانە ئیتر مەنابعەکانن، تۆ ئەبێ لە خودئاگاییا بزانی چیت هەیە چیت نییە، کێ ئەتوانێ یارمەتی بکا، کێ ناتوانێ یارمەتی بکا، چۆن ئەتوانی داهێنان بکەی، چۆن ئەتوانی خۆتەکی چتەکا بگونجێنی. ئەگەر هەمووی ئەمانەت کرد، ئەوە کێشە یا حەل بووە یا حەل نەوە ئەگەر حەل نەبوو بزانە بۆ حەل نەبووە دووبارە لە ئەوڵەوە دەست پێ بکەرەوە ئەگەر ڕوانی هەر حەل نابێ ئیسا کاتی ئەوەیە چۆن خۆت ئەم جارە بگۆڕی بۆ نمونە کەسێکە قەرزار بووە چۆن ئەتوانێ قەرزەکەی بداتەوە ئیشێکی تازە پارەیەک قەرز بکات دەست وە دەستێ بکات شتێ بفرۆشێ ئاڵتونی ژنەکەی یا ژنەکەی داوای شتێ بکات لە پیاوەکەی بێرێتی یارمەتی ئەگەر هەمووی ئەمانەت کرد و حەل بوو دەی خوا شوکر حەل بووە. تۆ ئەم ماڵ و زندەگیە بۆ تۆست تۆ بۆم ماڵ و زندەگیە نیە ئەمانە دا لە خەرج دا سەرف کرد بۆ کێشەکە حەل بێ کێشەکە حەل بووە ئیتر نابێ بە قەیران تۆ ئارامیەک ڕووی تێکرێ لە ئەوڵەوە دەست پێ بکەرەوە با ژیانەکە ئەوە وا فرۆشتوتە بێریوە بینەرەوە جێگەی خۆی وەلێ ئەگەر حەل نەبوو و دووبارە بیری لێ کردەوە بۆ حەلێ تر گەڕیای دووبارە حەل نەبوو توێژەری کرد دووبارە حەل نەبوو چون با بزانین یەکێ لە باوەڕەکانی حەلی مەسئەلە یا چارەسەرکردنی کێشەکان ئەوەیە هەمیشە سەرکەوتوو نابین. نەرمی تیاوێ سەرکەوتووە ئەشێ نەرمیەکە تیاوێ قبوڵکردنێکە تیاوێ مەنتقێکە تیاوێ بڕێ لە کێشەکان چارەسەر ناکرێ. تۆ قەرزەکە ئەونە زۆرە ماڵەکەشت و فرۆشت و ئاڵتونی ژنەکەشت و فرۆشت و برادەر و خزمیش هاتنە یارمەتیت و چوی بۆ ئیش و کاریش نەوتوانی و نەشچیتە سجن ڕەنگە دەیان گرفتی تر ڕوو تێبکات جارێکانە بڕۆرە سجن با نەگرن بوکوژن ئەگەڕێن بەدواتا لە سجناوی بڕێ کەس خەتایەکاژێ توخوا بەرم مەدەن با هەر لە سجناو پیاوی کوشتگە لە سجنابێ نایکوژن وە لە بەری بدەن لە دەرەوە ڕەنگە بیکوژنۆ ڕاست. ئیستا کاتی ئەوەیە تۆ کێشەکە تێگەیشتی. لەو کێشانەسە حەل نابێ. مناڵەکە مردووە زیندوو نابێتەوە، قاچێکە پەڕیوە لێک ناخرێتەوە. ئێستا ئیتر ئەی چی بکەین؟ ئێستا کاتی ئەوەسە بیرۆکەکانت بگۆڕی. چۆن تەکی ئەم حەماسە کە ڕووی تێکردووە و نەرێنییە و هەیەجانێکی قورسە و دڵت تەنگە و گریانت تێ و فرمێسکت تێ و نانت بۆ ناخرێ و کارت بۆ ناکرێ و سەفەرت بۆ ناکرێ و سفرەت بۆ داناخرێ و ئەسڵەن تۆ دابەزیوی وەکی چرایە بتکوژێنن و کوژیایتەسۆ چۆن چۆن ئەکرێت بیرو بگۆڕێن دابگرسێیتۆ چون لە دوای هەموو مردوو و مردنێک مەگەر زەماوەند نەکریان مەگەر دوای مەگەر هەموو زەماوەندکەرێک ڕۆژێک نامرن ئەگەر بتوانی بیرێکی مەنتقی بکەیتۆ شێوەی تماشاکردنت بۆ کێشەکە بگۆڕی هەڵسەنگاندنێکی کێشەکە بکەی تەکی کێشەی قورسترە ڕەواقیەکان زۆرتر ئەمێژن لەمە خراپتریش ئەبوو یا نەئەبوو دەی خوا شوکر من لەمە خراپترم بۆ نەوە پەنا ببەیتە باوەڕە دینیەکان و دوعا بکەی نیایش بکەی نەزر بکەی من نایەژم کێشەکە حەلەکا وەلێ خۆ تۆ خۆ تۆ ئارامەکا تۆ کابرا ئەچوا دوعاکا بۆ مناڵەکەی من کەسم بینیوە هیچ باوەڕێکی دینی نەووە تا گەیەستە ڕادەیە مناڵەکەی نەخۆش کەوتووە ڕوانیە ئەمرێ وتیانە جنی واتیا چووە بۆ جن گیر وتیانە دوعای بۆ بکە چووە بۆ لای شێخ و مەشایخ دوعای بۆ کردن من زانیمە ئەمە حەلی نەخۆشینەکەی نیە وەلێ زانیمە حەلی دەروونی ئەمە ئەم هەژارە خەریکە مناڵەکەی ئەمرێ خۆی چی ئەمرێتە کیا بۆیە ئێمە ڕێگەی ترمان هەیە بۆ چارەسەر ئەویش ئەوەیە کە ئەگەر کێشەکە حەل نابێ چۆن حەماس و ڕوانین و هەیەجانی دەروونی کەسەکە بگۆڕین کە تەحەمول بکا. کەسانێ هەنێ ژن ئێمە ماڵ هینی خواست خوا دایە و خوا بردیەسۆ ڕازین بە ڕەزای خوا تۆ بڕوانە پێ ئەو خەسارە لە ئەو کەوتێ چەنێ ئارامە کەسی تر ئێژێ من تەوەکول ئەکەم ئەم ئیشە بکرێ و نەکرێ من ئەچمە بەری و هەوڵی خۆم ئەدەم لە تۆ حەرەکەت لە خوا بەرەکەت. جۆرێ متمانەیەکی تیا دروست بوو ئەیشزانێ ئیشەکە حل نابێ وەلێ تۆ ئەڕوانی پیا وەکوو تراکتۆرێک سێنگی ناوێ بە ئیش و کارۆ سێنگی پێوە ناو وزە و ژیان لە ئەم ئینسانە ئەبینی لە ناوەڕاستی کێشەوە. بۆچی چون ئەزانێ تەکی حەماسەکە چۆن مامەڵە بکا خۆ مامەڵەی غەڵەتیشمان هەس حەزەکەم وردە وردە بگەین پێیان کابرا ئەچوە کەحول ئەخواتوم کابرا ئەچوە مادە هۆشبەر ئەخواتەوە لێرە. بۆ ئەوەی لە کێشەیەک ڕزگاری بێ ڕەنگە کێشەیەکی تر دروست کە. کێشەیەکی گەورەتر دروستەکە. ئەگەر مامۆستا ئیجازەم بدەی لێرە بابەتێک بێژم کە بۆ هەڵقەی داهاتووش ئیشمان پێ ئەکەوێت. لە دەروونی مرۆڤا وەختێکانە ڕووبەڕووی کێشە ئەوینۆ ئەو سێ بەشە ناوەکی مرۆڤە ناوەکی و دەرەکی مرۆڤە چی ڕوو ئەدات یانە بازنەیەکە یا سێگۆشەیەکە یەژن پێی سێگۆشەی فیکر و حس و کردار. ئێمە وەختێکانە ڕووبەڕووی کێشەیەکە بینۆ نازانم لە کوێوە ڕووبەڕووی ئەوینۆ. لە کردارە ڕووبەڕوویەوینۆ، لە حسە ڕووبەڕوویەنە یا بە فکر ڕووبەڕوویەوینۆ. هەر کامێکیان ڕووبەڕوو بۆ وەکی سێگۆشەیە بنەویتە هەر سووچێکی ئەو دوو سووچەکەی بە دوایا تێت، ئەو دوانەکەیشە خاتە جووڵە. بۆ نموونە تۆ ئاسایی دەسەوەی ئەم پەرداخە هەڵبگریت دەست ئەدا لێ ئەکەوێ بە لاوە و ئاوێکی داخە یا شەربەتێکە ئەڕژێ بە کتێبێکا یا مەقالەیەکا تازە نووسیتە بینێری بۆ وڵاتێ. تۆ بیرت نەکردەوە وەکوو کردارێکە بووەسە مەلەکە لە وجوودتا پەرداخەکەی هەڵبوری و ئاوێ بخۆیتەوە ئێمە زۆر بیری بۆ ناکەین و لاشعور ئیشەکە ئەنجام بدەین زۆر کات من لە شارێک ئەچم بۆ شارێکی تر لە بەینی ڕێگا نەوارێکی ئوستاد مەلیکیان گوێ لێگرم ئەگەمە ئەو شارەکە نازانم چۆن بەلای سەیارەکانا ڕەو بووم نازانم کەی گوندەکانم تێپەڕانوە لە بێگومان بە وریاییەکی تەواوە تێمپەڕانە ئەی بۆ دەعامم نەکرد ئەی بۆ پۆلیس غەرامەی نەکردم وەلێ من تەواوی زاکیرەیچم وازانم بەلای کتێبەکەوە یا نووسینەکەوە کە لە وتارەکەی ئەو گوێم گرتووە و نووسیومەسۆ یا لە بەرم کردێ. بۆیە بڕێ کات من بە کردار دەسەوم بۆم پەرداخەو ئەیخەم بە لا. وەختێ ئەڕوانم چی قۆماندە فکرم ئەکەوێتە ئیش دەی ئەم مەقالە بۆم نانووسرێتەوە لە بیر مەچواتەوە بەیانی چۆن حازری بکەم بیوەم بیەمە دەسەوە بێژمی لەوێنە بڕوام پێ ناکەن ئەوە فکر کەوتە ئیش. لە ناو ئەمە کە بڕوام پێ ناکەن بەیانی دەرەجە نایەرم جێ ئەمێنێم ئەم هەموو زەحمەتە ئەم هەموو ڕەنجە بە خەسار چوو لە ناوە گەرم بوونێک و لێدانێکی دڵ و توڕەییەک و قەلەقیەک ڕەنگە ئیسا پەلاماری خۆم بدەم بێژم گەمژەی وریای خۆ نیەی ئەو هەموو ڕەنجتە بە خەسار دا گوفتارێکی دەروونی دەست پێ ئەکەم گوفتاری دەروونی یانی ئینسان تەکی خۆیا قسە ئەکات. ڕەنگە ئیستا تۆ وابزانی یا ئەو بینەر و بیستەرە بەڕێزانە وابزانن ئیستا ئەوان بێدەنگن قسە ناکەن. کەم کاتێک مەگەر ئینسان خەوتوێ لە خەوی چاگەر خەو بوێنێ قسە ئەکات. کەم کاتێ هەیە ئینسانێک گوفتاری دەروونی نەکا. هەر ئێستا من قسەکەم بینەر و بیسەری بەڕێز ئێژن ئا ئەم قسەیە ڕاسە. ئەمە ئەوەیە بۆ خۆیشمان ڕوویدا. دیارە تۆ لە ناوەتەکی خۆتا قسە ئەکەی. ئەم گوفتارە دەروونیە ئەتوانێ ڕووخێنەر بێت. ئەتوانێ بزوێنەر بێت، ئەتوانێ هاندەر بێت، ئەتوانێ بنیادنێر بێت. لێرا ئەمە کەوت بە لا کردارێک و بوو بە فکرێک. فکرەکە دژ بە خۆمە، بوو بە حەماسێک. حەماسەکە منی تێکدا. ئێستا ئیتر من خۆم نیم. ئیستا من خۆم بووم بە کێشە. خودی خۆم بووم بە کێشە. بڕێ کات بە فکر دەست پێکات. هەر ئاوا دانیشتم فکرەکەم و ئەک خۆ بەیانی پێنجشەمەس. دەی خۆ من وامزانی و دوو بەیانی پێنجشەمەس. ئەوا لە فکرەکەما زانیم 24 سەعات لە کاتی من نەما وتمان یەکێ لە قەلەقیەکانەوە سە تۆ داوای ئیشێک لێ بکەن دوو سەعات کاتی گەرەکێ و نیو سەعات کاتی بێ لە خۆ تۆ قەلەقە بی ئەوا من 24 سەعات لە کاتم نەما لە خۆ قەلەق بووم لە فکرە لە فکرا قەلەق بووم لە حەماس ئەژم بەخوا پێناگەیەم و جێ ئەمێنێم و هەڵەسمە پێ شپرزەیی لە کردارما پەلە و ڕاوڕاوان دەست پێکات ڕەنگە سەرکەوتنێکم بۆ دروست کا ڕەنگە دواکەوتنێکیشم بۆ دروست کا. بڕێک کاتیش خەوێکە بینی یەهەو هەڵەپەڕیتە پێچی فکر و دڵ و ئازا و گورجێژی با نەزرێ بکەم مەولیە بکەم زەنگ بدەم بۆ فڵانە کەس حەماسێک وە لە خەوا ڕووی تێکردی کەسی لێهاتوو بۆ حەلی مەسەلەیەژێ بزانم گرفتەکەم وا لە کوێ جارێ نییە لە ناوی خۆما. بزانم فکرەکەم غەڵەت نییە؟ ئەو کاتانەی کە وتم ناتوانی کێشەکە حل کەی ڕەنگە تۆ فکرەکە غەڵەت بێت. بۆ نموونە کابرا وا ئەزانێت واقعەن پیاوێکی گەمژەس، بێ قیمەتە. ئێمە لە خولێکی لێهاتوویەکانی ژیانا لە life skill ەکانا بەڕێزێک لێوە وتی من زکزلێکی سەرتاسی ناشیرینم. خۆی بۆ خۆی نووسایو منیش خۆی چ تەشریف بوو 40 کەسێک لەوێ بوون وتم ئادەی ئێوە بێژن. زکزلی سەرتاسی ناشرینم بۆ بدۆزنەوە لەم مەجڵسە. هیچ کێ نەیدۆزیەوە. وتم ئەم کەسە خۆی بە خۆی ئەوە ێژێ بڕوای ئێوە چیە؟ وتیان وەڵا ئێمە شتی وا نابینین زۆر شیرینی چێ. بڕێ کات کەسەکە باوەڕی لەسەر خۆی چی غەڵەتە. ئەبێ باوەڕەکەی ڕاست کاتەوە لە خودناسیا. ئەگەر باوەڕەکەی ڕاست کردەوە حەماسەکەی چی ڕاست ئەبێتەوە. حەماسەکەی چی ڕاست کرداریشی. کردارەکەیش ڕاست ئەبێتەوە. وە ئەگەر ئەمە چووە بەینی دوو کەسەوە من بەرانبەر بە دز ئەزانم. بۆیە لە منا ڕەفتارێکە نیشانەی متمانەوێ نیە یانی بەرەو هەر لایەکە چوە ئەڕوانم بە دوایە ئەویش ئەم ڕوانینی منە بەردەوام بە دوای خۆیا بینێ قەلەقیەکی تیا دروست وێژێم پیاوە بۆ واسە بۆ من حەماسێکی تیا دروست وێژێم پیاوە بەڕێز نیە چون من بە بەڕێز نازانێ جوان مامەڵەم تەکا ناکا جوان مامەڵەم تەکا ناکا ێژم ئایتە دزە ئەها مامەڵەیەکی ناشرینە منیش حەماسێکی ناشرین بەو ئیشانە دەم ئەم حەماسە ناشرینانە کردارەکانمان ئەگۆڕێ بەرانبەر بە یەک هەر لە خۆوە بێ هیچێکەوە بووین بە کێشە بۆ یەکتری. ببورە پێویست و ئەم نا زۆر زۆر جوان بوو دکتۆر گیان. دکتۆر گیان لە چ حاڵێکە ئێمە هەستەکەین یان پێویستە پەنا بەرینە بەر کەسانی تر کەسانی پسپۆر چونکە هەندێک جار مەسەرەن لە تەندروستیا کەسەکە سەری ئێشێ وازانێ سەر ئێشەکە نەخۆشیە کەچی سەرێشەکە نیشانەیە بۆ بوونی نەخۆشینێکی تر. یان بە دیوێکی تریشا بپرسین ئایا کێشە بۆ هەموو کەسەکان، کێشەکان وەکو یەکن؟ ئەوەی بۆ تۆ مەسەلەن من لە مەکتەبا مامۆستایەک بۆتە کێشە بۆ تەلەبەیەک ئایا مەرجە بۆ منیش هەر بێتە کێشە؟ ئەمە لە گشتیانا کەسایەتی کەسەکان ڕۆڵ ئەبینێ کە بەشێ لە کەسایەتی بە دەستی ئێمە نیە، زاکیرەی من بە دەستی من نیە بە قوەتی و بێ قوەت بێ، ئەوە من دەروونگەرا بم یا بروونگەرا بم یانی گەرمی کۆمەڵایەتیم بێ یا لە ناوی خۆما نوقم بم و گم بم بە دەستی من نیە، خوو و خولقی منە. بەشێکی چی پەروەردەی ئەو کەسەسە. بۆ نموونە ئەو مامۆستاتەکی تەلەبەیەکە کێشەیە گەر تەلەبەکە باڵای لە مامۆستاکە بەرزتر بێ یا باڵای کورتتر بێ ڕۆڵ نابینێ، تەلەبەکە لە بنەماڵەیەکی موئەدەب هاتوێ شەرمی بێ یا بێ شەرم و بێ حەیا بێ ڕۆڵ نابینێ. بۆیە با کێشەکان گرێ بدەین بە جێگەوە، بە کاتەوە، بە شەخسەوە، بە لێهاتووییەکانی شەخسەکەوە، بۆیە ئێمە ئیستا خەریکین life skill ەکان ئێژین، ئەگەر ئەم کەسە ئەم لێهاتووییانە بە خۆی زیاد بکا، هەر کێ بێ کێشەی پارەکە ئیمساڵی تر کێشە نییە بۆی، کێشە گەورەکانی سەودوا بچووکن بۆی، لێهاتووییەکانی ژیان وای پێکا ژیان لە بێمانایی و سەختی و قورسی ببێ بە ئەزموونێک بۆ سەرکەوتن و شادی و خۆشی. ئەسڵەن حەز ئەکا کێشەیەک دروست بێت ئەم بچوە حەلی کات، ئەوانە وا خزمەتکاری کۆمەڵایەتیەکەن، ئەوانە وا ڕێکخراوە خزمەتگوزاریەکانیان هەیە، ئەوانە وا ڕەهبەری وڵاتێکەکەن، چ کێشەیەکیانە ئەم هەموو شەڕە بەرەدەنە خۆیان؟ لەزەت ئەبەن لەو کێشە کە سەرکەوتنێک بۆ خۆیان و بۆ کەسانی تر دروست ئەکا، کێشە ئاساییەکان بەشی حەماسی ئەوان ناکا، کەسێک لە فڕۆکە خۆی ئەخاتە خوارۆ کارێکی ئاکرۆباتەکا، کەسێک شاخەوانی سەختەکا، کەسێک کە چواتە قەفەسی شێر هیچ کێشەیەکی نیە بۆ چواتە ئەو قەفەسە، ئیتر بەدوای کێشەیەکی قورسترا ئەگەڕێت، چون risk taker ەکان حەزەکەن شتە سەختەکانیش بکەن بۆیان خۆشترە، بۆیە کێشەکان بەڵێ بەپێی کەس، بەبێ جێگە، بەپێی لێهاتوویەکان گۆڕانیان تیا دروست و ئەگەر ئەوە نەبێت ئێمە بۆچی ئەم خولە ئەکەین؟ بە دڵنیایەوە دکتۆر، جاری واش هەیە کێشەیەک بۆ کەسێک کێشەیە ڕەنگە خاڵی بەهێز بێ بۆ من. دکتۆر لە چارەسەرکردنی کێشە بەربەست و ڕێگریەکان هەن کامانەن گرنگترین ئەو بەربەست و ئاستەنگانەی کە تێتە بەردەم ئەو هەنگاوانەی کە بەڕێزتان باستان کرد؟ با من چون کاتەکە کەمە زوو شتێک بێژم تا بتوانم ئەوەی لەسەر دامەرزێنم. ئێمە حەلی کێشە دوای ئەوە کێشەمان ناسی و دوای ئەوە بە دوای ناوەکەیا گەڕیاین و دەیتامان بۆ کۆکردەوە و چارەسەرەکان و ڕێگەکان و ڕێگەیەکمان هەڵبژارد و چوین و پێکا یا نەیپێکا ئەمە ئیشەکانی ئێمەس کە ئەگەر بێژن چارەسەرەکان چۆنە تا ئێستا ئیشارەمان پێکرد دوو جۆرە یەکێ مەسئەلەکە شتەکە وە ڕووی زانستی مەنتقی عیلمی پلان دانان عەقڵانی ئەچینە بەری و حەلیەکەین یا حەل نابێ یەکێکیش شتەکە حەل نابێ و بە حەیەجان و حەماس حەلیەکەین ئا لێرانە بەربەستەکان ئەچواتە ناوی مەنتقی کەسەکە ئایا مەنتقی هەیە یا نیەتی ئەگەر مەسئەلە مەدرا ئایا زانینەکانی تەواوە یا ناتەواوە ئایا پەلە ئەکات یا پەلە ناکات ئایا پلانەکەی دروستە یا پلانەکەی دروست نیە ئایا خۆڕوخێنە یا خۆبنیادنەرە ئایا سەرزەنشتی خۆی ئەکا ئایا ڕائەکات لە کێشەکە یا نە کەسێک ئەتوانێ کێشەکەیش حەل کا بەڵام ئەهلی ئیهمال کردنە کەسێکەس بۆ نموونە با مەسەلەیەکی سادەی مەتبەخەکان بێژم ئەگەر جرجێک مشکێک قۆلانجێک ێژن وابزانم ێژن قالۆنجەیە قالۆنجەیەک بێتە مەتبەخەکەوە ژنێک تووشی. گرفتە بێت، ئەمە کێشەیەکە بۆی. ئەگەر بتوانێت مشکەکە بگرێ، بتوانێت جرجەکە بگرێ بیخاتە دەرەوە کێشەکەی حەل کرد. ئەگەر نەتوانێت تووشی حەماسێک بووە. ئیستا ئەمە حەلی هەیە. تڵەیەکی بۆ بنێیتەوە، بانگی کەسێک بکەی بێ مشکەکە بگرێ، داوای یارمەتی بکەی، ئەمە هێشتا گشتی بۆوەسە مشکەکە بگرین. ئەی ئەگەر ئەم مشکەکەی نەرت و کەس نەو هەر قیژانی و هەر هاواری کرد و هەرتکیان ئەم بێختیار کەوت لە مەتبەخەکە ڕا ئەکاتە دەر، ڕاکردن هەڵهاتنە، هەڵهاتن کێشە حەل ناکا وەلێ حاڵی کەسەکە خۆشەکا، وەلێ ئەگەر هەمیشە هەڵبێت چی پێ دێت؟ هەمیشە هەڵبێت کێشەکان زاڵ ئەبن بە ملی ئەمەوە ئەبن بە قەیران و قەیرانەکان ئەبن بە ئاژاوە بۆ ژیانی ئەم و نیمەڕۆ شوەکەی تێتەوە نان حازر نیە ڕای کرێ لە مشت جرجێک ئەمە یەک ڕۆژ دوو ڕۆژ سێ ڕۆژ چوار ڕۆژ ئاخرەکەی ڕەنگە ببێ بە قەیرانی تەڵاق. ئەبێ ببێ بە ئاژاوەی خێزان، بۆیە کانە لێرانە ئەبێ بە پێی نەوعی مەسئەلەکە بگەڕێین بە دوای بەربەستەکانا، بەربەستێکە کەسەکە مەنتقی فکر ناکاتەوە بە خورافیات فکر ئەکاتەوە، ئەچوە ساحێرێک کێشەکەی بۆ حەل کا، دوعای بۆ بکا، ناوی دەسی تماشا بکا، لە ڕووی ناوی دەسی خەریکە ژیانی بوێژێت، ئەمانە دیارە لە عەقڵی کەسەکە لاوازیەکە بە خورافیات ئیشەکا بۆیە کانە بڕوای ئەمەسە چاوی فڵانە کەس ئێمەی بەخت کرێ لەم گەڕەکە بچین بەشکەم چاوی فڵانە کەس ئیتر کێشەکانی گرێداوە بە چاوی کەسێک و بە مەنتقی چێزانێت بۆیە کانە ئەبێ بچین دانە بە دانە شتەکان لێکۆڵینەوە بکەین کاتەکەی کەمە ئەتوانین لە پراکتیکەکانا وەختێکانە گروپمان تەشکیل دا و لەسەر ئەم ئینانە چوینە موزاکرە و بەحسی گروهیەوە هەزاران شت دەرەکەوێ وەلێ کانە یەکێکیان خۆ سەرزەنشت کردنە وەختێ دەسی دای لە ئاوەکە یەکێ لە بەربەستەکانەوە سە جیاتی کۆی کاتەوە ئەدا بە سەریا و براڕۆ و باوکەڕۆ دەست پێکا چوار لاپەڕەی ماوە بخویسێ و چوارەکەی چەخویسێ. سەرزەنشت کردنی خۆیە، ڕاکردن و هەڵهاتنە لە چتەکان بڕێ کەس دووریان لێ ئەگرێت ئاسان کێشەکە خۆی ئەخەڵافێنێ کەئەنەما کێشەیەک نییە کێشەکە ئەکا بە قەیران ئەمە خۆشە خۆو بخەڵافێنی وەلێ کانە ڕۆژێک ئەزانی تێت کێشەکە بووە بە ئەتکرێت. یەکێکی تر لە کێشەکانەوەسە ئەم ئینسانە ئەهلی سەبر نییە لە پرۆژەی بڕیارداین ئەوتمان بڕیارداین پرۆژەیەکە ئاگاهانە بە سەبر و حەلی مەسئەلەیش هەرواسە ئاگاهانە و مەنتقیە بە سەبر و کەسەکە ئەهلی سەبر نییە بە پەلە ڕائەکاتە ناوی چتەکەوە نیوی چتەکە حاڵی بووە گەرەکێ وڵامی تەواو بواتەوە هەم چتەکە غەڵەتەکە و هەم وڵامەکەیش نادروست دەکات. یەکێک لە هۆکارە سەرەکیەکان کە ئەبنە ڕێگر بۆ کێشەکان لە دەروونناسیا کردوومانە ئێمە مشکێکە هەمیشە توانیە کاتێکە گڵۆپێک داگرسێ بەرقێک ئەیگرێ دگمەیەک دەست پیا بنا تا ئەو بەرقە نەیگرێ و بڕوا نانەکەی بخوا دگمەکە لە ئیشە خەن هەر کایە گڵۆپەکە داگرسێم دەست بناوە دگمەکە و یا دەسی پیا نەنا هەر بەرقەکە ئەیگرێ ئیسا و دو هەر کایە گڵۆپەکە داگرسێ نووزەیەک ئەکات ئیتر ناچوات این بکات چون باوەڕێکی تیا دروست بووە من هەوڵ بدەم و هەوڵ نەدەم هیچ سوودێکی نییە بەمێژن دەرماندەگی ناکامبوون ئیتر وای لێ هاتووە بڕوای بەخۆی نەما متمانەی بەخۆی نەما جا ئیستا قەفەسەکەی بۆ چاکە کەنەوە گەر دەست بنا بە دگمەکە کارەباکە نایگری. حەتا فێری چیەکەن دەستی پێ بنا ئیتر فێر نابێ چون دەرماندە بوە یەکێ لە بەربەستەکان ئەو باوەڕە غەڵەتانە سێژی نابێ ناکرێ ئێمە هەر چارەمان ڕەشە ئێمە هەر بەدبەختین ئێمە بێ شانسین چۆن باوەڕەکەی تۆ ئایا سەرکەوتن بە شانسە یا بە هەوڵە کەسێکە باوەڕی ئەمەسە سەرکەوتن بە شانسە چی بکات شانس خۆ نیە بیسێنی وەلێ کەسێکە باوەڕی ئەمەسە سەرکەوتن بە هەوڵە ئیتر شانس واز لێ تێ چواتە بەری هەوڵ بە پلانە بە تێکۆشانە جیاوازی ئەم کەسانە شێوەی بیرکردنەوەیانە ئەگەر بیرکردنەوەکە غەڵەتە چۆن بیاندەینێ ئەمە لە بەشی حەلی مەسەلە لە بەشی هەیەجانەکە هەیەجانەکە چۆن حەلکەین ئێمە شێوەی زۆرمان هەس ئەتوانی تۆ وتم وەکو ڕەواقیەکان فکر بکەیت و هەڵسەنگاندنێک تەکی حاڵەتی خراوترا بکەی ئەتوانی هەیەجانەکە بۆی لە وەرزشێکی ترا خاڵی کەی ئەتوانی دەردی دڵ تەکی دۆستێک و بەرادەرێک تا بکەی ئەتوانی دوعا بکەی ئەتوانی ئیبرازی ئیحساسەکە بکەی ئەشتوانی بەو دیوەکەیا دەست پێ بکەی بچی بۆ لای ڕەماڵ و فاڵگیر و مادەی هۆشبەر و عادەتە غەڵەتەکان و کەحول خواردن و خۆ خەڵافاندن و خۆ بەلاڕێیا بردن و کێشەکە لە بیر بوەیتەوە لەکانە کێشەکە وەختێ تێتۆ ڕووبەڕوو تێتۆ قەیران وێ یا ئاژاوە بیت. دەستت خۆش بێت دکتۆر ئەڵبەتە لەگەڵ توا گفتوگۆکردن من نازانم کاتەکان زۆر زوو تەواوە بن بۆ من وایە تر نازانم بۆ بینەران و بیسەرانیش چۆن چۆنیە ئەوەنەش لە نزیکەوە ئاگادار بم لە خول و ڕاهێنانەکانە تەکنیکی زۆر هەیە بۆ چارەسەرکردن ئومێد دەکەین کات و دەرفەت بڕەخسێ لە خزمەتتا بین ئەگەر پەیامێک هەبێ من لە خزمەتتام. وەڵاهی هەمتر ئەشێ بێژمیوە بەو بینەر و بیسەرانە ئەمانە تیۆریەکن ئێمە ئێژینی وەختێ بچواتە پراکتیک هەر ئەم نیو سەعات قسەی ئێمە لێرایەکەین بە سێ و چوار ڕۆژ ئەبێ بچواتە بەرەو چون ئەبێ کەسەکە وەکو یەژن خواردن. بە پێنج شەش سەعات حازرەکەن و بە چارەکێکەی خۆن، ئێمە ئیستا بە چارەکێک خواردمان. حازرکردنی کەسەکە بۆم لێهاتوویە لە پێنج شەش سەعات ئیشی گەرەکە و ئەگەر بیکەینە پراکتیکی ژیان خولەکانی ئەم بابەتانە هەر یەکێکیان لانیکەم 30 40 سەعات ئیشی گەرەکە. پڕی دنیا سوپاس دکتۆر گیان. قوربانی تۆ. بینەران و بیسەرانی بەڕێز ئەم ئەڵقەیەشمان کۆتا هات. تا ئەڵقەی داهاتوو بمێنن بەخێر ماڵتان ئاوا خواتان لەگەڵ.